بەردەوام ئێمە باسی ئەوەمان کردووە کە گرنگییەکی زیاتر بە بەروبوومی ناوخۆیی بدرێت، لە نێویشیاندا بەروبوومی کشتوکاڵی کە لە زۆرێک لە وڵاتاندا بە ژێرخانێکی ئابووری باش حسابی بۆ ئەکرێت. ئێمە ئەمڕۆ لەم تەوەرمانە ئەمانەوێت گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین، با بزانین کاریگەری پێشەنگا یاخود فێستیڤاڵەکان بۆ ئەوەی کە بەروبوومە کشتوکاڵیەکانی تێدا بخرێتە ڕوو چییە لەسەر ساغکردنەوەی بەروبوومەکان. لە ماوەی ڕابردوودا سێ ڕۆژ فێستیڤاڵێک لە شاری ڕانیەی خۆشەویست بەڕێوەچوو بۆ بەروبوومە خۆماڵیەکان، بۆ ئەو بەروبوومانەی کە بەروبوومی کشتوکاڵین بۆ ئەوەی کە لەم فێستیڤاڵەیا بخرێتە ڕوو. ئێمە ئەمڕۆ باس لە گرنگی ئەو فێستیڤاڵانە ئەکەین و هەروەها باس لەوە ئەکەین کە چ کاریگەریەکی لەسەر ساغکردنەوەی بەروبوومەکانی جووتیاران دروست دەکات. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز خالید ئەحمەد کە بەڕێزیان بەڕێوەبەری کشتوکاڵی ڕاپەڕینن و لە شاری ڕانیەی خۆشەویستەوە لەگەڵمانە. کاک خالید سڵاو لێبێت و ئەم کاتەت باش. دەسپێک ئەمەوێ باسێک لە گرنگی ئەم جۆرە فێستیڤاڵانە بکەی کە ساز دەکرێ بۆ ساغ بوونەوەی بەروبوومە خۆماڵیەکان. سڵاو لێبێ کاک خالید بەیانی باش. سڵاو لە جەنابتان بەیانی بەڕێزتان و بینەرانتان باش. بەڵێ بێگومان باسی ئەوەمان کرد گرنگی و تایبەتمەندی ئەم فیستیڤاڵانە وەکو هاوکارم ئەرژینیش ئاماژەی پێیا لە خزمەت ئەوەیە کە جوتیارەکانمان بەروبوومەکانی ناوخۆی خۆمان زیاتر بخەینە ڕوو بۆ خەڵکی خۆمان کە زانین لە ڕووی ئەوەی کە چۆن هەم جونتیار سوودمەند بێت هەم خەڵکیش بتوانێ ئەو بەروبوومانە بەدەست بێنێ کە لە ناو خۆی خۆمانا بەرەمهێنرێ. ئێوە لەم فیستیڤاڵەیا تا چەند گرنگیتان بەم دوو بابەتەیا کە بتوانن بە شێوەیەکی باش زیاتر خەڵک بەلای بەروبوومی ناوخۆیی خۆمانا ڕابکێشن؟ دیارە ئێمە بە ئامانجی گرنگیدان بە بەروبوومی خۆماڵی کشتوکاڵی بیرۆکەی ئەم ڤیستیڤاڵەمان پێشنیار کرد بۆ لایەنە پەیوەندیدارەکان، وەکو بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی ڕاپەڕین هەستاین بە ئامادەکاری وەکو لیژنەیەک لە سنوورەکەماندا بە ئاگادارکردنەوەی لایەنە پەیوەندیدارەکان و ئامادەکاریەکەمان تەواو کرد، بۆیە ئێمە لە ڕۆژانی سیانزە و 14 و پانزەی نۆ ڤیستیڤاڵەکە کرایەوە بە ئامادەبوونی بەڕێز وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو خاتوو بێگەرد تاڵەبانی و لایەنە پەیوەندیدارەکان بە بەشداربوونی 55 جوتیار لە سنوورەکەماندا و لە تەواوی ناوچەکانی تریش بەشدار بوون بە بەروبوومی جیاواز بە بەروبوومی خۆماڵی زۆر گرنگ بوو تەبعەن جوتیارەکان زۆر زۆریان پێ باش بوو بەشداربووەکان سوودێکی یەکجار زۆریان بینی چونکە خۆت دەزانی تاوەکو بەروبوومەکان نەخرێنە ڕوو بەروبوومەکان با بڵێین بە خەڵک نەناسێندرێت بەو شێوەیە خواستی لەسەر نابێ بۆیە ئێمە هەستاین بە کردنەوەی ئەم ڤیستیڤاڵە بۆ ناساندنی بەروبوومەکان و گرنگیدان بە بەروبوومی خۆماڵی کە دەرفەتێکی زۆر باش بوو بۆ برا جووتیارەکان بۆ خستنەڕووی بەروبوومەکانیان بۆ بەبازاڕکردنیان بۆ دۆزینەوەی بازاڕ ناساندنیان کە تا ڕادەیەکی زۆر باش ڤیستیڤاڵەکەمان بە قسەی ئەو بەشداربووانە بەو خەڵکەی کە سەردانیان کرد ڤیستیڤاڵێکی سەرکەوتوو بوو. باشە کاک خالید ئەو بەروبوومانەی کە لە نێو فێستیڤاڵا بوونیان هەبوو بە شێوازێکی گشتی چی بوون؟ تەنها ئەو بەروبوومانە بوون کە وەکو بەروبوومی تەڕە حسابیان بۆ ئەکرێ یاخود بەروبوومی تری خۆماڵیش هەبوو لە نێو فستیڤاڵەکەدا؟ دیارە بەروبوومەکان جۆراوجۆر بوون، بەروبوومی باخداری تێدا بوو، میوەکانی هەمووی تێدا بوو، بەرهەمی هەنگوینی زۆر تێدا بوو، پرۆژەی پەلەوەری بەشداری کردبوو، ئومەهات، دایکانە، بەشداری کردبوو و لێرە شتێکی تایبەت ڕووەکێک دەکرێت، ڕووەکی کاکلی لەم سنوورە بەرهەم هاتووە، بەروهەمی دەستی جوتیار و دەستڕەنگینی جوتیاری ئەم سنوورەیە بەر کاکلی کە بۆ دەرمانی کولێرە و زەیت و چا بەکاردێت تێیدا عەرز کرابوو کە شتێکی زۆر باش بوو کە بەرهەمی قارچک کارگ بەشدار تێیدا خرابووە ڕوو، نووسینگە کشتوکاڵەکان بەرهەمی خۆیان خستبووە ڕوو، بەروبوومی نەمامگە و گوڵ و ئەو جۆرە شتانە خرابووە ڕوو، بەروبوومی باخداری زۆری تێدا بوو، هەنجوینی تێدا بوو، بنێشتی کوردی تێدا بوو، بەروبوومەکان جۆراوجۆر بوون بەڕاستی لە هەموو بوارەکانی تێدا بوو. بۆیە شتێکی باش بۆ جوتیارەکان خستنەڕووی ئەم بەرهەمانە و ناساندنیان تا بڵێی کارێکی باشە، جوتیارەکان داوایان دەکرد کە درێژ بکرێتەوە فەترەکەی و ئەم زۆرە ڤیستیڤاڵ و پێشانگایانە بەردەوام بن و شتێکی لە هەمووی گرنگتر ئێمە. ئەمساڵ کە یەکەم ساڵمان بوو لێرە یەکەمین ڤیستیڤاڵی بەرهەمە خۆماڵی کشتوکاڵەکانی سنووری ئیدارەی ڕاپەڕین بوو، شوێنەکان بەبێ بەرامبەر دابین کرابوو بۆ جوتیاران و بۆ وەبەرهێنە و بۆ خاوەن پیشە و با بڵێین بەروبوومەکان و ژنانی دەستڕەنگین تێیدا بەشدار بوون. بۆیە گرنگەکەی لەوەیدا بوو هیچ خەرجێک لەسەر جوتیار و لەسەر بەشداربوو نەبوو، لەسەر ئەرکی حکومەتی هەرێمی کوردستان بوو، وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئەم ڤیستیڤاڵەمان ئەنجامدا کە بەروبوومەکان بەو شێوە بوو کە باسمان کرد. زۆر باشە باسێکی ئەوە بکەین لەم فیستیڤاڵەیا ئەو جوتیارە بەڕێزانە یاخۆ ئەو کەسانەی کە خاوەنی بەرهەمی خۆیانن لە کوێ و کوێوە هاتبوون بەشداریان کردبوو ئێوە ڕێگەتان چۆن بۆ کردبووەوە کە ئاسانکاری هەبێت چونکە لەوانەیە هەندێکیان پێویستیان بە ئوتومبێلە بارهەڵگرە گەورەکان بێ بۆی کەلوپەل و ئەو خواردنانەی کە پێویستە بیگەیەنێتە ئەوێ. دیارە وەکو سەرەتا گوتمان بەرهەمەکان جۆراوجۆر بوون و لە زۆر شوێنی ترەوە جگە لە سنووری ئیدارەی ڕاپەڕین، قەزای ڕانیە و پشدەر، دۆڵی خۆشناوەتی بەشدار بوو، لە هەڵەبجەوە هاتبوو، لە شارباژێڕەوە هاتبوون، لە تەواوی ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانەوە بەشدارییان کردبوو، زۆر زۆریان پێ باش بوو، چونکە هیچ خەرجیەک لەسەر جووتیار نەبوو، شوێنەکەی بێ بەرامبەر دابین کرابوو. وە حەزەکەم شتێکی تر بڵێم، ئێمە ئامانجمان وەکو سەرەتا گوتمان، ئامانجمان ناساندنی بەروبوومی خۆماڵی دەستی جوتیار و خستنەڕووی و ساغبوونەوەی بەرهەمەکەی بوو. ئێمە ئاووهەوای کوردستان، خاکی بەپیتی کوردستان، بەتایبەتی سنووری ئێمە، سنووری دەشتی بیتوێن، خاک و خاکێکی بەپیت و بەرەکەتە، ئاووهەوایەکی سازگاری هەیە، هەرچەندە ئێستا بەهۆی وشکەساڵی، بەهۆی گۆڕانی کەشوهەوا، تا ڕادەیەک کاریگەری لەسەر تەواوی ناوچەکان هەبووە لە سەرتاسەری جیهان، ناوچەکەی ئێمەش بەدەر نییە لەمە، بەڵام ئێمە ئامانجمانە، ئامانجمان بوو خەڵکێکی زۆر زۆر بەشدار بێ بۆی بەروبوومەکانیان بۆ ساغ بێتەوە و لێرەشەوە بە دەرفەتێکی دەزانین کە وەبەرهێنەرانی بواری کشتوکاڵ زیاتر بانگهێشت بکەین بۆ سنوورەکەمان بۆ ئەوەی سەرمایەکانیان لێرە بخەنە گەڕ، هەلی کار. لێرەکانە با بڵێین وەکو سنوورەکەی خۆمان هەلی کار زیاتر بێ بۆ گەنجانمان بۆ دەرچوانی بەشە کشتوکاڵەکان و کۆلێجەکانی کشتوکاڵ کە کارێکی زۆر باشە لەم سنوورە گونجاوە بۆ تەواوی بەروبوومەکان بۆ تەواوی پرۆژە کشتوکاڵەکان لێرە سەرکەوتوو بوون ئێمە پرۆژەیەکی پەلەوەری زۆر زۆرمان هەیە لەم سنوورە پرۆژەی گاوداریمان هەیە پرۆژەی وشککردنەوەی گەنمەشامیمان هەیە پرۆژەی شیرەمەنیمان هەیە گاوداریمان هەیە. جگە لە باخ و باخداری، جگە لە هەنگەڵان و هەنجوین و هەموو ئەو بەروبومانەی تر، ئێستا خەڵکێکی زۆر بەڕاستی جێگای دڵخۆشیە سەرقاڵی داچاندنی گەنمەشامیە کە بەروبومێکی زۆر باشی دەبێ، سوودێکی مادی یەکجار زۆری دەبێ، سوودەکەی لە گەنم کەمتر نابێ، جوتیاران ئێستا خۆشبەختانە لەم سنوورەی ئێمە خەریکە گەنمەشامی دەچێندرێت و با بڵێین دەستیان بۆی بردووە. وە شتێکی تر بەڕاستی ئێمە لێرەوە بە فرسەتی دەزانین باسی بکەین پێمان خۆشە جوتیارە بەڕێزەکان پەتاتە بچێنن کە بۆیان ساغ دەبێتەوە پارەیەکی باشیان دەکات کۆمپانیا ئامادەیە لێرەکانە گرێبەستیان لەگەڵ بکات بە ئامانجی ساغبوونەوەی بەروبوومەکانیان بۆ مەسەلەی جپسی پەتاتە بۆ بواراکم بواری خۆراک و پیشەسازی سوودێکی زۆری لێ دەبین بۆ ئێمە بانگهێشتیان دەکەین جوتیارەکان ئامادەیان تێدایە بۆ مەسەلی چاندنی پەتاتە، چاندنی لۆکە، چاندنی گەنمەشامی، کە ئەمانەش شتێکی تازەیە بۆ سنوورەکەمان، ڕاستە ساڵانی ڕابردوو لە کۆندا کراوە، بەڵام فەترەیەکی زۆر جوتیار وازی لێ هێناوە، بۆیە ئێمە بە پێویستی دەزانین جوتیار ڕووبکاتەوە بە چاندنی ئەم بەروبوومانە کە سوودێکی مادی دەبینێت و و خەڵکێکی زۆریش پێوەی سەرقاڵ دەبێت و هەلی کاری باش دەست دەکەوێت بۆ خەڵکی ئەم سنوورە. زۆر باشە کاک خالید ئاستی سەردانکەرانی فێستیڤاڵەکە چۆن بوو؟ بەو ڕادەیە بوو کە ئێوە پێشبینیتان ئەکرد؟ واتە خەڵکێکی زۆر دڵخۆشی هەبوو بەرامبەر بەو فێستیڤاڵەی کە ئەنجام درابوو، سەردانکەرەکان باش بوون، ئەو بەروبوومە خۆماڵیانەی کە زۆرتر خواستی لەسەر بوو لەوێ زیاتر چی بوون؟ ئایا بەروبوومی جوتیارەکان بە شێوازێکی باش لە فێستیڤاڵەکەدا ساغ بووەوە لەلایەن ئەو کەسانەی کە سەردانیان ئەکرد؟ لە ڕاستیدا بەشداریکردنی خەڵک لە سەرووی پێشبینی ئێمەوە بوو، یەکجار زۆر قەرەباڵغ بوو. ئامادەبوونی بەڕێز خاتوو بێگەرد تاڵەبانی وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و بەڕێزان سەرپەرشتیاری ئیدارەی ڕاپەڕین و لایەنە پەیوەنیدارەکان هەندەی تر گەرموگوڕی بە ڤیستیڤاڵەکە دا، خەڵکێکی یەکجار زۆر، ڕاستی ئێمە تەسەوڕی ئەوەمان نەدەکرد، پێشبینیمان وا نەبوو هەموو خەڵکە بەشدار بێ، بەڵام دیارە خەڵک ئامانجێتی کە بەروبوومی خۆماڵی سروشتی بکڕێ، کە ئەمەش بەرهەمی دەستی جووتیار بوو، بەرهەمی دەستی وەبەرهێنی سنوورەکەی خۆمان بوو، ئەمە بەڕاستی کارێکی زۆر باش بوو، زۆر پێی گەش بووین و دڵخۆش بووین، هانمان دەدات بۆ ساڵانی داهاتوو و ئەگەر ساڵی دووجار نەتوانین بیکەینەوە، بە لایەنی کەمەوە ساڵی جارێک بتوانین ئەم جۆرە ڤیستیڤاڵانە ڕێک بخەین بۆ ناساندن و خستنەڕووی بەروبوومەکانی سنوورەکەی خۆمان. و بەروبوومەکانیش وەکو باسمان کرد جۆراوجۆر بوون، هەموویان خواستیان لەسەر بوو، بەروبوومی ماغداری، هەنگوین، ئەو شتانەی کە لەوێ عەرز کرابوون بە شێوەیەکی زۆر باش خواستیان لەسەر بوو، جووتیاران و بەشداربووان بە شێوەیەکی باش ڕوویان تێدەکرد و دایانکڕین بەرهەمەکان. زۆر باشە کا خالید لەگەڵ ئەوەی لەم فیستیڤاڵەیا چەند ڕۆژێک بەردەوام بوو خەڵکانێکی زۆر سەردانیان کردووە جوتیارەکان خۆیان لەوێ ئامادە بوون گفتوگۆی جوتیاران خۆی لە چیا بینیەوە ئێوە وەکو بەڕێوبەرێک بۆ نمونە کەم و کوڕیەکانیان چی بوو کە باسی ئەوە کە ئێمە پلانتان هەیە بۆ ساڵی داهاتوو ئەمە بەردەوامی هەبێ بتوانن کەم و کوڕیەکانیان بۆ پڕ بکەنەوە بۆ ئەوەی کە ئەوان بتوانن بەرهەمی باشتریان هەبێ و وە ئێمەش وەکو هاوڵاتیان وەکو خەڵکی هەرێمەکە بتوانین زیاتر سوود لەو بەرهەمانە ببینین نەک پشت بەو بەرهەمانە ببەستین کە لە دەرەوەی وڵات بۆمان یەت. لە ڕاستیدا ئەوەی ئێمە گوێبیستی بووین، جوتیارەکان بە شێوەیەکی گشتی پێی دڵخۆش بوون و خۆیان مقابەلەیان کراوە، خۆیان چاوپێکەوتنیان لەگەڵ تەواوی کەناڵەکانی ڕاگەیاندن کردووە. بۆیە بە تەواوی دەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر باش بێ کەم و کوڕی بوو. تەنها ئەوەندە بوو ئێمە خواستمان وابوو کە جوتیارێکی زۆر زیاتر بەشدار بێ، بەڵام لە قەدەر لە ئاست ئەوەی کە ڕیکلامێکی کەمتر خۆت دەزانی ئێمە بودجە و شتێکی زۆر زۆرمان لەبەر دەستدا نەبوو، ئێمە تموحمان وابوو یانی خواستی ئێمە وابوو کە جوتیاری زۆر بەشدار بێ، بەڵام جوتیارەکان بە شێوەیەکی گشتی زۆر زۆر پێیان باش بوو دەستخۆشیان کرد لە ئێمە، تەنها داواکاری و ئاواتێک کە هەیان بووبێ درێژەدان بوو بەو ڤیستیڤاڵانە، بەردەوام بوون بوو بۆ ئەوەی بەروبوومەکانیان بۆ ساغ بێتەوە بناسرێن. بەڕاستی هەرە هەرە داواکاری لە پێشینە و گرنگی برا جوتیارەکان و بەشداربووە بەڕێزەکان ئەوە بوو کە ئەم ڤیستیڤاڵانە بەردەوام بن و کاری باشە درێژەی پێ بدرێت. دەستەکانت خۆش بێت کاک خالید، سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵمان بووی، سوپاس بۆ ئێوە.